السلام عليكم ورحمة الله. في خزاني عزيز لقطاني لدرجة وأنا كان ديانتال ماتريال لو أنا كان بيش هروك باسي كلاسيفيكيشن اوف امبريشن ماتريال ما كرت كلا جوري دوم إلاستيك ما باس كرت لإلاستيك جوري هيدرو كولويد ما باس كلم وأنا يدا باسي ريفرسبل وأنا كان لو أنا كان بيش دا پێناسی ئیلاستیکمان باس کرد ئێستا کلاسیفیکیشنەکانی کلاسیفیکیشن بۆ ڕیڤێرسیبڵ بەیست ئۆن کێمیکاڵ کۆمپۆزیشن پۆلیدەر پۆلیسولفاید سیلیکۆنمان هەیە هەروەها لە سیلیکۆن ئەدیشن سیلیکۆن هەروەها کۆندێنسیشن سیلیکۆنمان هەیە ئەکۆردینگ تو ڤیسکۆسیتی light body, medium or regular body, heavy body, لەگەڵ very heavy or putty consistency مان هەیە. ئەوانە چی دیاریەکەن؟ ڕێژەی ڕەقبوونەکە دیاریەکەن لە مادەکە. بۆ نمونە سەرەتا کاتێک ئیمپرێشن وەرەگرین ئەگەر باسی سیلیکۆن بکەین heavy body و light body هەیە سەرەتا بە heavy body وەریەگرین کەم جۆرەیانە ئەم شینەیان هیوی بەدیەکە سەرەتا وەرەگرین لە دوای ئەوە ئیمپرێشنەکە دەرەکەین لایت بەدی دانین لایت بەدی ئەگرینەوە لە ناو ئیمپرێشنەکە دانین دووبارەیەکی نێو ناو دەمی نەخۆشەکە بۆ ئەوەی دیتەیڵی جوانترمان بداتێت Use of elastomeric impression material in fixed partial denture for impression of the teeth. بۆچی لە فیکسید پارشیال دێنچەر ئەگەر مانی ئیمپرێشن وەربگرین بۆ نمونە ئەگەر مانی جسرێکی سێدانی بکەین ئەوە ئیمپرێشن وەرەگرین باچی بە ئیلاستۆمریک ئیمپرێشن مەتریاڵ یاخود ئیمپرێشن ئۆف ئیدێنچولەس ماوت ئەگەر ئیدێنچولەس بوو واتە ددانی نەبوو ئەتوانین بە ئیلاستۆمریک وەریبگرین یان بۆچی ئیمپرێشن ئۆف ئیدێنچولەس ماوت فۆر کۆمپلیت دێنچەر واتە بۆ کەسێک کە هیچ ددانێکی نەبێت هەم سەر و هەم خوارەوە هیچ ددانێکی نەبێت واتە کۆمپلیت دێنچەر بێ ئەتوانین بە ئیلاستۆمریک وەریگرین لە جۆری دووەمە بۆ پارشیاڵ بوو کە باسمان کرد واتە ئەگەر هەندێک دانی نەمابێت بۆ هەندێکیشی مابێت توانین وەریبگرین کە واتە ئیلاستۆمریک ئەتوانین بۆچی بەکاری بێنین بۆ پارشیال دێن فیکسد پارشیال دێنچەر هەروەها ڕیمووڤەبڵ پارشیال دێنچەر هەروەها ئیدێنچولەس ماوت کۆمپلیت دێنچەر ئەتوانین بەکاری بێنین ئیمپرێشنز ئۆف دێنتاڵ ئیمپلانت لە کاتی زەرعە وەکو لە وێنەیە دیارە بۆ زەرعە ئەتوانین بەکاری بێنین پۆلیدەر ئیز یوزد فۆر بۆردەر مۆڵدینگ ئۆف سپێشەڵ ترەی واتە جۆری پۆلیدەر ئەتوانرێت بۆ چی بەکاری بۆ بۆردەر مۆڵدینگ بۆ نمونە سەڵکەس ئەریامان هەیە یان شوێن ڕیجەکانمان هەیە ئەتوانین پێوەرگرین لەگەڵ فۆر بایت ڕێگستریشن بایت ڕێگستریشن کە لە کۆمپلیت هەروەها پارشیاڵ دێنچەریش پێویستمان پێوێت بایت ڕێگستریشن واتە ئۆکلوژنی دانەکە چۆنە پێوەرەگرین سەپلایت ئەس Regardless of type of all elastomeric impression materials are supplied as two-phase system based and catalyst in collapsible tubes. واتە بەچ شێوازێک بەردەستە بە دوو پەیستە یەکیان بەیسە ئەو هیتکە کەتەلیستە کەتەلیستەکە وا لە بەیسەکە ئەکات کە ڕەق بێت پێکەوە تێکەڵیانەکەین زەدیکینە ناو ترەی بۆ نمونە لەم ڕسمەیان ئەمەیان بەیسەکەیە و ئەم مەحزوونەش کەتەلیستەکەیە یان وەکو چی وەکو کۆلاپسبڵ تیوبس وەکو لەمە ئەتوانرێت بەکار بهێنرێت یان پوتی کۆنسیستەنسی ئیز سەپلاید ئین جارس جەنەرال پرۆپێرتیز ئۆف ئیلاستۆمریک مەتریاڵس تایبەتمەندیەکانی چین ئەکسلەنت ریپرۆدەکشن ئۆف سەرفێس دیتەیلز دو تو ئیتس لۆ ڤیسکۆسیتی واتە ئەتوانێ یان دەتوانێ ریکۆردی ناودەمی نەخۆشەکە بکات زۆر بەوردی لەبەر ئەوەی ڤیسکۆسیتی کەمە
واتە جیری کەمەوە توانێ باسانی بچێتە شوێنەکان و ڕیکۆردی بکات. They are generally hydrophobic. Hydrophobic means water hating. Polyder is hydrophilic. So the oral tissue in the area of impression should be absolutely dry for better flow of the impression material. For the same reason, it's also difficult to pour dye stone in the impression. Water. بشيوكي قشتي أو مادانا hydrophobic. Hydrophobic واتا حزب أو ناكا دجا آوة تنها بوليدر نبيت كا hydrophilic واتا حزب آوة بويا لكاتي ورقنتني impression باشتر وايا كناو دم وشك بيت بو اوي ماتريالا كان بتوان باساني بسنا ريجا كان هروا السلقز اريا كان يعني اندر كتا كان وجوانتر ريكورد كان. Elastic properties of elastomers are good, but elastic recovery is not complete. Repeated pouring of impression is possible. Water elastiki elastomer material kan basha wata elastika atwan re bunushten retawa. Balam elastic recovery is not complete. A repeated pouring of impression is possible. Watati agar pouring mankert wa kasta ka manjuan der natu atwanin lesar haman impression dubara pouring bkeinawa. Wata shewe impression materialaka tegnatet. Coefficient of thermal expansion of elastomers is high. Thermal contraction is said material occurs when impression is transferred from mouth to room temperature. Water, goran, ba gorani pli germi ruadat. Thermal contraction man here. واتە گرژبوون لە مادەکە ڕوودات ئەگەر چی بکەین ئەگەر لەناو دەمی نەخۆشەکەوە ببینە پلی گەرمی بۆ نمونە لەناو دەمی نەخۆشدا ئۆکۆزایم پلی گەرمیەکی دیاریکراومان هەیە و پلی گەرمی ژووری ئاسایش جۆرێکی ترە کاتێک کە لەناو دەمەوە دەریەکین ئیمپرێشنەکە و لە ژوورێکی ئاسایە دێنین تووشی چێ بێت تووشی کۆنتراکشنە بێت واتە چوونەوە یەک گرژبوون بۆیە لەوانەکانی پێشووتری شەباسمان کرد پێویستە زۆر بە زووی پورینگ بکرێت بۆ ئەوەی دامێش ناڵەکانی تێک نەچێت. Dimensional change and inaccuracies of water. Dimensional change-ەکان بەهۆی چیەوە بێت curing shrinkage یان shrinkage-ەکات واتە چونەوە یەک loss of byproducts of reaction. واتا او مادانی که لکاتی ریاکشن کدا لکاتی کیمیکال ریاکشن کدا ابنه برهم آنج لانه هوکاری گون بو نمونه چی مانه condensation silicones lose alcohol and shrink. واتا condensation silicon الکهول دردات و توشی گلوش بونه بید پولی سلفایت چی دردات volatile accelerators causing contraction. Well, same than it's here. Polyether being hydrophilic absorbs water and lose soluble plastics causing change in dimension. What a polyether labor with hydrophilic what a haziba ow halam jet out it and I work at dimensional key bugorek. خالقی تر amount of filler when filler content is increased the polymer contact reduced and shrinkage is less. واتا رژه چونەوە یەک یان shrinkage لە impression material بەندە بە چی بەندە بە filler
واتە چەند فیلەری تیە. هەتا وەکو فیلەری زیاتر تێبێت، ئەوە چی کەمە بێتەوە؟ پۆلیمەر کۆنتێنت ئیز ڕیدیوسد ئەن شرینکیج ئیز لێس. واتە زیادبوونی فیلەر سوودی ئەوەیە کە شرینکیج کەمەکاتەوە. Uniform thickness of material gives more accurate impression as the shrinkage is uniform. واتا کاتێک کە لەسەر تری دایانین تا چەند تیکنێسەکەیان وەکو یەک بێت، واتە ئەستوری مادەکان لە هەموو شوێنێکی تریەکە وەکو یەک بێت، و کاتێک ئەشیکەینە ناو دەم و دەریەکەینەوە بە هەمان شێوە ئەستوری هەموو شوێنەکان وەکو یەک بێت، ئەوە سوودەکەی چییە؟ سودەکەی ئەوەیە کە زیاتر ئەتوانێت هەموو دیتێڵەکان ریکۆرد بکات و هەروەها شرینکێجیش یعنی کەمتر ڕوودا و ڕیزەڵتێکی باشترمانە بێت. Good adhesion of impression to the tray. Minimize dimensional change as the shrinkage is directed toward the tray. واتە هەتا وەکو مادەکە باشتر بە ترێەوە بنووسێت، ئەوە دایمنشنال ستابیلیتیمان زیاترە بێت، هەروە شرینکێج زۆر کاری تێ ناکات. تایم ئۆف پورینگ ئیمپرێشن شود بی پورد ئافتەر ئیلاستیک ریکۆڤەری بەت بیفۆر دایمنشنال چێنج سێت ئین. واتە چ کاتێک باشە بۆ ئەوەی ئێمە پورینگ بکەین؟ سەرەتا کاتێک کە ئیمپرێشن وەرەگرین، تەمان سەرەتا سۆفتە کاتێک یەکەینە ناو دەمی نەخۆشەکە و ئەوەستین تاوەکو کەمێک خۆی ئەگرێت و ڕەقە بێت، دوای دەرهێنینەوە. لە کاتی دەرهێنان، لە کاتی ڕیمووڤاڵ، ئەوە کاتێکە لە دەم دێتە دەرەوە و بەتایبەتی لەو شوێنانی کە ئەندەرکەتن، لە کاتی دەرهێنان کەمێک پانە بێتەوە، واتە کەمێک دایمێنشنەکەی ئەگۆڕێت. بەڵام چۆن دێتەوە شوێنی خۆی؟ بەهۆی ئیلاستیک ڕیکۆڤەری، چونکە ئیلاستیکە لە کاتی دەرهێنان ئەگەر هەندێکیش گەورە بێتەوە، ئەوە دوای ماوەیەک دێتەوە شوێنی خۆی. بەڵام ئەگەر زۆر لێی بگەڕێین، ئەوە دایمێنشنال چێنج ڕوودەدات بەهۆی شرینکێج. بۆیە باشترین کات بۆ ئەوەی ئێمە پورینگ بکەین لە نێوان ئیلاستیک ڕیکۆڤەری و دایمێنشنال و بیفۆر دایمێنشنال چێنج، واتە دوای ئەوەی ئیلاستیک ڕیکۆڤەری ڕوویدا هاتەوە شوێنی خۆی، پێش ئەوەی شرینکێج ڕووبدا پێویستە پورینگ بکەین. The tear strength of this material is excellent. This making it more resistant to the tear even when it's finished in thin sections. واتە هێزی دژە دڕان، واتە ئەو هێزی کەواکات مەتریاڵەکە تووشی دڕان نەبێت زۆرە لە مادەیە، بۆیە بە ئاسانی نادرێت، حتی ئەگەر ئەستوری مادەکەش لەسەر ترێکە کەمیش بێت، بەڵام تووشی دڕان نابێت. Elastomeric impression materials mixing system man here hand mixing legal static auto mixing legal dynamic mechanical mixing what a show it take all kidnaka both the jura to and take all bukret manipulation of elastomers equal length of base activator paste is taken. واتە مەبەستمان لەوەیە لە کاتی تێکەڵکردن، کاتێک لەسەر پەیپەر پات دەئەندرێت، لە تەنیشت یەکتری سەرەتە دەیانین بە هەمان درێژی. Pastes are mixed till no streaks are present. وەکو ببینن دوو ڕەنگە، کاتێک تێکەڵکرێت ئەبێت ببێت بە یەک ڕەنگ، هەتا وەکو نەبێت بە یەک ڕەنگ ناوەستین لە میکسینگ. Tray coated with a tray adhesive uniform two-layer coat is applied alloyed to dry. واتە لەسەر ترێکە چی دانین مادەی ئەتهێزف
لنيوان impression material هلو على نيوان تري بلام اگر تري كد perforated بيد واتا كن كن بيد او او اتهزفي ناوت كاتك اتهزف دانين دولير اسر يكتري دانين و تاوريكين تاوكو وشك بيتو The mixed material can either be taken in a syringe or loaded directly in the tray. واتا هب اتوان ريد با سرنج بكريتا ناو سرنجا و يان اتوان ريد راستا و خوب كريتا سر تريكا. Polysulfide elastomeric impression material. Polysulfide یکم elastomeric impression material بو که دروست کرده سال 1950 هر وها چیشی پی اوتری مرکابتن اور ثایمول با دو جور بردستا بیس پیست معنی که سپیه هر وها اکزیلریتر که قاوی یا رساسیه بسی شوی سری یا زیری بردستا لایت بادی، میدیم بادی و هروها هیوی بادی پروپرتس کنی چین ورکنگ تایم اکی چوار بو حود دقیه و سیتنگ تایمی حود بو دقیه اگر لشونک دابر دید که سر دید جوک سر دید او سیتنگ تایمی زیاده کرد بوی زور کد با اوی سر اگر دیده او یعنی لشونه که سر دید اتوانه سیتنگ تایم بکرده 16 دقیقه با سرد کردن Drop of water accelerated the reaction اتا چند قطره اگل او اگر بکرده وانی اتوانه واب کرد که ریاکشن که خیرات رو بدد Excellent detail reproduction واتا زور به جوانی نو دم من با ریکورد کرد Dimensional change at 24 hour 0.4 واتا Dimensional stability که باشه لماوی 24 ساعت تنها 0.4 لصد Dimension که اگارد Permanent deformation واتا او تکتونی که لماتریال لیمپریشن که در رو داتو نتوان رد ساگ بکرده لسه در 3.5 highest among the elastomers واتا الاستومری good flexibility واتا فلکسیبلیتی باشه اتوانه بند بکریه تو ببیه اوی بشکت لسه تا حوتا allows elastic recovery واتا ری با elastic recovery اداد چون که تکل وکو باس ماکل نو دمینا خوش دهینی داره او فرسی لسر هر کمک توشی اکسپانشن واتا گوره بونه بید بلا هم دایم اوی با اوی elastic recovery او دیتا شوینی خوی Hydrophobic tissue should be throughout dried before making the impression. واتا حزی با اونی ابد نو دمی نخوش که وشک بید لکاتی ورگرتینی impression. The shelf life is good to years. حتا اوکو دو سال توان رید مینه تا. Advantage دکانی تین working time زوره. Proven accuracy واتا لکاتی ورگیتنی ایمپریشن اکیوریس ورده اتوانه به باشی دیتیل اکان ریکورد بکرده نو دمینه خوش های تیر رسیستنس واتا به اسانی نادره و هر واقع کستکی هرزانه لیس هیدروفوبیک دن کندنسیشن سیلیکون هر واقع لونگر شلف لایف واتا زیادر امینه تا Disadvantage the canine must be poured with the dental stone immediately. What I bet dental stone bakarbe nabet bajipsum pouring bukre. What I bet rasto hole do impression regret naka pouring bukre. Potential for significant distortion.
واتە لەوانەیە تووشی دیستۆرشن بوێت، واتە تێکچوون لە ئیمپرێشنەکە. Other is offensive واتە بۆنێکی ناخۆشی هەیە. Second poor is less accurate واتە کاتێکە جاری یەکەم پورین کرا بۆ نمونە کاستەکەت بەدڵ نیە، تێو جارێکی تر بکەیتەوە، جاری دووەم زۆر بە جوانی کاستەکە دەرناچێتەوە. لێرە داتنە کۆتایی ئەموانەیە، ئینشەڵا لەگەڵتانە بین بۆ تەواوکردنی هەمووانەکانی دێنتاڵ مەتریاڵ. سوپاس بۆ گوێگرتنتان.